ئەڤە حاڵێ وڵاتێ من کوشتن وێران و تالان دزی و تەشقەلە و لێدان پەنابەرن ئەم پەنابەر پەنابەرن دکونجە ژیان ئەڤە حاڵێ وڵاتێ من بوون دز و کەتخوار دەوڵەمەند سەختە کار بناو و دەنگ جاش و نەوێر وڵات پارێز سەرۆک و رێبەر ئەو قڕێژ خۆندەڤان بداسک و بێر ئەف دبەل وڵاتێ من پەکرەوان ژە ئەفرین لە هەسچە داخوین لە دێرک تێ بیرئانین گۆر لە قامشلۆکە شێرین تێش کۆبانێ گاز و نالین بێرە هەڤا لە ئامۆدا دڵ بخوین ئەڤە حاڵێ وڵاتێ من دەڤێ تفنگ پێنووس روچکێ دایێ لێنووس کێلێ برێز رامووس کۆم کوژیا ددل شاد و شاهین و ئەڤین حسرەت سەر روچکێ زەمین دیرۆک هات ناسین ئەڤە حاڵێ وڵاتێ من زاژ لێستک شاه نابە پوک ji زێر شاه نابە کال ji دەرمان ڕانابە ئەڤە حاڵێ وڵاتێ من مرن بتەنێ چار di sînoran yan di derya yan ser destê dost û bira windane em gel û millet winda pey paranan keyda li waran hizr û derd peyda vegerîn tenê di dil şeyda ئەڤە حاڵێ وڵاتێ من باv û dê xweşk û bira ji hev ketin cuda nema kes pirs ew li ku da ji hev ket bîngeha malbat ew hestê ji xwîn radida ev dibel welatê min di dil birîne kûr silav ji dûr dûr di çav hisrên hûr ئەڤە حاڵێ وڵاتێ من